سەفەرێت نان و ماستا وان ڕێ رسمێت کەفنارن ئەست قام قارین بێژین کو بەری هەزاران ساڵە ئێزیدیا خێرا خۆ تینا لالشێ دڤێ وەرزێ بەهارێدا کو ئش پازدەی مەها سێ دەست پێ دەکات هەتا پازدەی مەها چار بۆ ماوێ مەهەکێ هەموو گوندێ دێ ئێزیدیا دێ خێرا خۆ کۆم بکەن نان و ماستی خۆ الگەل دەخل و دانی الگەل دان و خۆی دگەل بزری دگەل زەیتێ دێ بەری خۆ دەنا لالشە نورانی ئەگەر ئەم بێین و بەری خۆ بدەینە ڤێ وەرزێ رەسمێ دێ هەر گوندەک بەخۆ ڕۆژێکێ دەست نیشان کەتن و دێ بێژن ئەم دێ فلان ڕۆژێ ڕێ وەرزێ رەسمێت سەفەرا نان و ماستا چینە لالشێ مجێ وەرێ گوندی دێ المالا خۆ یان جیەکی بلند دێ باکەتن چەند هێوارە دەبێژت گەلی خەڵکی ڤی گوندی سەفەرا مە نان و ماستا دێ ڕۆژە فلان ڕۆژێ بتن ئی ڤی ئەماوە هەر کەسێک بەرێ نانی تیرکێ تینان تەنک و دگەل ماستی خۆشت برن ئەتکردنە نیڤشک ئەو نیڤچکە ژی ئەتلیناتکردن و تەنک ژی ئتبرنە خەزینە نانی بۆ وان شکستیا بوو بۆ وان کەسێ لالشێ بوو بۆ وان کەسێت سەرەدانە لالشی ژی دکر هەر ئەو تەنکە بخۆ ترەشاندن و ئەو نیڤچکە بخۆ بکار تینان چی تێشت بە چی فراڤین بە چی شیڤ بە ئەلڤێ دەرێ دەمێ مجێ وەرێ گوندی دگەل گوندی دگەل سەربرا کا چی حازرکردنە ڤی گوندی گەل خێراوان دەمێ گەشبانە دەست پێکا لالشێ دێ سێ جارە باکر بە کۆتبانە وەرنە پێشیا بزرێشی خادی دێ ئەلڤێ دەرێ شکەستێت لالشێ دگەل تاوێ دگەل چەقەڵتوێ دێ بەرێ خۆ دابانە کوچوبەنە پێشوازیاوان دگەل فەقیرێ سەردەریە لالشێ ئەلڤێ دەرێ دێ پێشوازیاوان کربانە و لازم ئەو گوندە وەختی هاتبە ئەلدەست پێکێ دێت بەر حەوتێت کانی ئەسپیرابۆری بە و لازمە ئەتسووکە معریفەتێرا و تکۆلانە خێرێرا بۆش بژنێ کۆلانە خێرێ چونکی هەموو گوندێت ئێزیدیا خێرا خۆ دوێ ڕێرا تینن ئتوێ کۆلانێرا دەمێت هاتنە لالشێ ئەتگەژنە سووکە معریفەتێ ئەلسووکە معریفەتێ دێ بۆری بانە دێ ئەلگەل ڕێ رسمە و دگەل ڕێزکردنە چەند سەبەقێت ئۆلی چۆن مەراسیمی زیارەت بوونە لالشێ بکار تینان و دروستکردن و دوڕا دێ ئەو سەربرە ئینایتکردنە خێر و ئەو کەسێت حازر بووین دێ ئەو خێرە خواربانە و هەر مالەکێ هەندەکش وی دەوی ئەو ماستی ئینایتکردنە هێڤێن ئاڤاکانی ئاسپی دێ بربانە بخۆ هەتا ئێزیدیا ماستی خۆ نەینا با لالشێ ڕێ رسمێ سەفەرا نان و ماستادا ماست چێنەتکردن مالا خۆ لازم ئینا بانە ئەو ماستا ئاڤاکانی ئاسپی دکردنە دەو هەندەک دەو دبرن لەو مات گوتنێ هێڤێنێ کانی ئاسپی ئەڤ ڕێ رسمە گەلەکە کەفنارە ژ کەفندا ئێزیدیا خێر و خێراتێت خۆ و بزرێشی خادی ئینایە لالشەیە و هەتا ئیرۆکە ژی یە بەردەوامە ئەو گوندی هاتی و خێر و خێراتی خۆ ئینانە لالشێ و مەراسیمی زیارەت بوونە لالشێ داوی هاتین دێ نیفرۆژا خۆ خۆن و هەرێک شوان دێ هەندەک وی تەنکی دێ لەگەڵ خۆ بەتن و دێ ڕەشینێت ئاڤاکانی ئاسپی دێ مۆرکەت دێ بۆ مالا خۆ بەن و دێ ناف نانێ خۆ کەن بۆ خێر و بەرەکەتێ دگەل هەندێک ئەوی دەوی ژی و هەر مالەکە نەهاتی ژی دێ جینارێت توانێت هاتین دێ هەندێک سمات تێگەل خۆ بەن شوێ تەنکی هەندێک شوێ خواردنێ شوێ زادی وەک بۆ خێر و بەرەکەتێ دێدەنەوێ مالێ ئەو مالەش دێنەوێ مالە چوێنە لالشێ و پشک دارگوین دڤان ڕێ رسمادا دێبێژنێ زیارەتەوە قەبول بتن دێ ئەو مالە بێشتێ باراوە زیارەتیشی خادی و دێ هەندێک شوێ سماتێ دەنێ ئەو ژی دێ ناف نانی خۆ کەن و دەخل و دانی خۆ کەن بۆ خێر و بەرەکەتێ